خۆی ئەو کەیسانەی کە دەستەی دەستپاشی ئێستا لێکۆنەوەی تێدا دەکات لە هەردوو قۆناغی هەواڵداری و سزایی 378 کەیسی گەندەڵیە بە نسبەت ئیحالەکردن واتە ڕاوانەکردن بۆ دادگاکان. ئێمە ئەم ساڵ بەو شێوەیە ئەو کەیسانەی کە ڕاوانەکرد لە دادگا لەم شەش مانگە لە هەولێر 15 کەیس ڕاوانەکراوە بۆ دادگای تایبەتمەند کە لە اختصاصی دەستەی دەستپاچیە. پێنج ئیحالەی ترمان هەبووە بۆ دادگای تر. واتە کەیسێک دێتە لە ئێمە دواوی حاکمی تەحقیق تەخیری دەکات دەڵێ ئەمە اختصاصی دەستەی دەستپاچی نییە، بەڵام دادگایەکی ترە. ئەوە شە دەکرێتە ئیحالە واتە یەکلاییکردنەوەی کەیسەکەدا بە دادگاکان. وەلەژێر دادگاییکردن لە هەولێر ئێستا نۆ کەیسی گەندەڵیمان لە دژ ئەوەدایە. لە سلێمانی ئەم ساڵ سێ ئیحالە بۆ دادگای تایبەتمەند هەبووە و دەش بۆ دادگای تر هەبووە. ئەوەی کە لەژێر دادگاشا ئێستا 15 لە دهۆک یەک ئیحالەمان هەبووە. ئیحالەکردمان بۆ دادگایکردن نیە. ئەوەی کە لەژێر دادگایە 24 ڕەنگە بن ئەو 24 هەندێکی ساڵی پارەواتە کەیسەکان ئێستا ئێستا لەژێر دادگای یەکلای نەبنەتەوە. کەواتە کۆی ئەو کەیسانەی کە دەستەی دەستپاشی ئێستا لە هەر سێ پارێزگای هەولێر و سلێمانی دهۆک لە لای دادگاکانە 48 کەیسە و ئەوەشی کلێ حەسم کراوە 25 کەیسە. تقریبان دەتوانم بڵێم ئەگەر ئەو کەیسانە لێک دەینەوە لەگەڵ و ژمارەی تر کە بۆم باسکردن 387 ئەوە نەش خۆی لە 170 کەیس دەبینێتەوە.